بەناوی خوای گەورەو میهرەبان. قوتابیانی ئازیز، سڵای خواتان لێبی. پێتان گەیشتنەوە لەوانەی پێنجەم لە بەشی حەفتەم کەرتی دوو. قوتابیانی ئازیز، لە بەشی حەفتەم پێک دەهات لە سێ کەرت، کەرتی یەکەم، کەرتی دووەم، کەرتی سێیەم. کەرتی یەکەم باسی بەیەکداچوون دەکات. باسی بەیەکداچوونمان کرد. بەیەکداچوون دوو شەپۆڵ زیاتر لە ناوەندێک بەیەکدا بچن، عەفوەن، دوو شەپۆڵ لە ناوەندێک زیاتر، دوو شەپۆڵ یان زیاتر لە ناوەندێک بەیەکدا بچن، ئینجا لە ئەنجامی بەیەکداچوونەکان ناوچەی دروستکەر و ناوچەی لەناوبەر و ناوچەی لاوازکەری دروست دەکرد. و هەروەها لە بەیەکداچوون لە ناوچەی ڕۆناک گۆشەڕەوگە لە مابەینی هەردوو شەپۆڵەکەی سفر بوو، ناوچەی دروستکەر ڕۆناکی دروست دەکرد و لە بەیەکداچوون لە جۆری لەناوبەر لە ناوبەری لاوازکەر دوو شەپۆڵەکە گۆشەڕەوگە لە مابەینیان 180 بوو و لە ناوبەری تەواویش گۆشەڕەوگە لە مابەینیان 180 بوو و فراوانی هەردووک شەپۆڵە بەیەکداچووەکە یەکسان بوو، ناوچەی تاریکی دروست دەکرد. و لە بۆ ناوچەی ڕۆناک یاسامان خیند D sine theta یەکسان بوو بە m lambda و لە بۆ ناوچەی تاریکیش یاسامان خیند D sine theta یەکسان بوو بە m کۆ یەک لەسەر دوو لامدا. ئەها لە ناوچەی ڕۆناک دەمانگوت دوو شەپۆڵەکە جووری جیاواز دەبڕن، ئەگەر شەپۆڵی یەکەم بە پێش شەپۆڵی دووەم کەوتەوە بە یەک لامدای، ئەها نابینی دەنووسرێ D sine theta یەکسانە بە m lambda، یەک لامدایە. و لە بەیەکداچوونی لە ناوبەریش دەمانگوت D sine theta یەکسانە بە m کۆ یەک لەسەر دوو لامدا. ئەها دەنووسرێ m کۆ یەک لەسەر دوو لامدا، کەواتە ناوچەی تاریک دروست دەبی ئەگەر شەپۆڵی یەکەم بە پێش شەپۆڵی دووەم کەوتەوە بە نیو لامدای. ئەوانەمان لە کەرتی یەکەم باس کرد. کەرتی دوو بەشی حەفت کە ئەوڕۆ باسی دەکەین باسی چێ دەکا؟ باسی لادانی ڕۆناکی دەکا. لادانی چێ؟ لادانی ڕۆناکی. با بێین لە کەرتی دوو با بزانین لادانی ڕۆناکی کو دروست دەبی. تەمەشای قوتابیان، لادان لە ژیانی ڕۆژانەماندا دەتانین بیش و بهێنین. لۆ نمونە ئێستا ئەگەر ئەمن بڕۆم بەربەستێک بێتە پێشم، ئەمن ناتانم بەناو بەربەستەکەیدا بڕۆم، دەبی ڕێڕەوی خۆم بگۆڕم. ها ئەو ڕێڕەوی خۆم گۆڕی، ئاڕاستەی جوڵەی خۆم گۆڕی، ئەوە پێی دەرێن لادانی من. یان نمونەچکە ئەگەر بێت و ئاو ئاوەکمان هەبی، ڕووبارەکمان هەبی، ئەو ڕووبارە بڕوا، ئەتوو وەرە بەربەستەکی لە پێش ئەو ڕووبارەی دانێ، کە بەربەستەکت لە پێش دانا ئەو ئاوە دێ بەر بەربەستەکەی دەکەوی، ناتوانی بڕوا، کەواتە ئاوەکە ڕێڕەوی خۆی دەگۆڕی، بەو ڕێڕەوی خۆی گۆڕینەی دەرێن لادان. باشە مامۆستا ئەدی لادانی ڕۆناکی کوا؟ لادانی ڕۆناکی، لادانی ڕۆناکی تەمەشای کەنێ کو لادانی ڕۆناکی دروست دەبی ڕوودەدا. تەمەشای کەنێ لە ناو پێناسەکەی دەرێ لادانی ڕۆناکی بریتە لە بڵاوبوونەوەی شەپۆڵەکانی ڕۆناکی، ها بریتە لە بڵاوبوونەوەی شەپۆڵەکانی ڕووناکی لە پشت بەربەستێک. ها کاتێک ها لێرە بەربەستێک دەهاتە پێشم ئەوجا من لام دەدا، ئاوەکە دەڕۆی بەربەستەشی دەهاتە پێش ئەوجا لای دەدا. لێرەش ئەو ڕۆناکیە دێ کە بەربەستێک دێتە پێشی، لە ناو ئەو بەربەستەی دەبی درزێک هەبی یان کونێک هەبی یان بۆشاییەک هەبی. ئەو درزە، ئەو کەلێنە، ئەو بۆشاییە لە دەرسەکانی دیش باسمان کرد وەکو چی لێ دێ؟ وەکو سەرچاوەکەی لێ دێ. لە پشت درزەکەی ڕۆناکیەکەی چ لێ دەکا؟ پەرش و بڵاو دەکاتەوە. ئەو پەرش و بڵاو بوونەوەی ڕۆناکیەی لە پشت درزەکەی، عەفوەن، لە پشت بەربەستەکەی پێی دەرێن لادانی ڕۆناکی. کەواتە لادانی ڕۆناکی چییە؟ بریتە لە پەرش و بڵاو بوونەوەی ڕۆناکی لە چێندەر کاتەک ئەو ڕۆناکیە بەربەستەکی دێتە پێش، ئەو بەربەستە درزێک یان کەلێنێک یان بۆشاییەکی تێدایە کە ئەم ڕۆناکیە دێ کە بەم درزەی دەکەوی، ئەلێرە ڕۆناکیەکە چی لێ دێ؟ لە پشت درزەکەی ڕۆناکیەکەی پەرش و بڵاو دەبتەوە. ئەو پەرش و بڵاو بوونەوەی ڕۆناکیەی پێی دەرێن لادانی ڕۆناکی. ها تەماشای پێناسەکەی کە دەرێ بریتیە لە بڵاوبوونەوەی شەپۆڵەکان. ها شەپۆڵەکان چیان لێ دێ؟ پەرش و بڵاو دەبنەوە. لە چێندەر؟ لە پشت. ها لە چێندەر؟ لە پشت ئەو بەربەستانە. بەربەستەکت هەیە لە چێندەری بەربەستەکەی، لە پشت بەربەستەکەی ها بەربەستەکی دێتە پێش، کاتێک ئەو بەربەستە چی تێدا بێت؟ درزێک یان کونێک یان بۆشاییەکی تێدابی. کەواتە لادان کەنجێ ڕوودەدا؟ لادان لە ڕۆناکی دەرێم کاتێک ئەو ڕۆناکیەم هەیە، ئەو ڕۆناکیە دێ، ئەو ڕۆناکیە بەر بەربەستێک دەکەوی، ئەو بەربەستە درزێک، ئەها لە وانەکانی دیش باسمان کرد، ئەها سلایدی یەکەم بەربەستی یەکەم درزێکی تێدا بوو. بەربەستی دووەم دوو درزی تێدا بوو، ئەوە سەرچاوەیەکی ڕۆناکی تاک ڕەنگمان هەبوو، کاتەک ئەو ڕۆناکی ئاوا دێ بە پەرش و بڵاوەیی دێ، ئێستا باس دەکەین ئەگەر بێت و بە پەرش و بڵاوی نەهات چ ڕوو دەدا، ئەو ڕۆناکیە کە دێ بە پەرش و بڵاوی دێ بەر ئەو بەربەستەی دەکەوی بەر ئەو درزەی ئێرە وەکو سەرچاوەکەی لێ دێ، ڕۆناکیەکەی چ لێ دەکا؟ پەرش و بڵاو دەکاتەوە، ئەو پەرش و بڵاو بوونەوەی ڕۆناکی لە پشت ئەو بەربەستەی، ئەو پەرش و بڵاو بوونەوەی ڕۆناکی لە پشت ئەو بەربەستەی پێی دەرێن لادانی ڕۆناکی. ئاڕاستەکەی گۆڕانی بەسەردا دێ. لە ڕێڕەو بنەڕەتەکەی خۆی لادەدا. ها تەمەشاکەنێ ئەمن دەمگوت ئەمن دەڕۆم کە دەڕۆم بەربەستەک دێتە پێشم ناتانم بەناو بەربەستەکەیدا بڕۆم کەواتە ڕێڕەوی خۆم چ لێ دەکەم دەگۆڕم کەواتە ئاراستەکەم دەگۆڕم بەو گۆڕینی ئاراستەیەم دەرێم لادانی من بەڵام لە ڕۆناکی لە ڕۆناکی ئەو ڕۆناکیە ڕۆناکەکەی چ لێ دەکەم لە پشت بەربەستەکەی پەرش و بڵاو دەبێتەوە بەو پەرش و بڵاو بوونەوەی ڕۆناکیەی ئاراستەکەی دەگۆڕێ پێی دەرێن لادانی ڕۆناکی لادانی ڕۆناکی پێی دەرێن بڵاوبوونەوەی شەپۆڵەکان ها چەند جارێک وا لۆ دووبارە دەکەمەوە بڵاوبوونەوە شەپۆلەکان لە پشت بەربەستەکان کاتێک ئەو بەربەستە درزێک یان چی تێدایە یان کونێک یان بۆشاییەکی تێدایە ها تەمەشای کە لێرە دەرێ شەپۆڵەکانی ئاو لادەدەن کاتێک کاتێک بەر بەربەستێک یان بەنداوێک پێچێک دێتە پێشی ئەمەش ئەوە دەگەینە شەپۆڵەکانی ئاو توانای لادانیان هەیە لادانی ڕۆناکی لەو کاتەدا ڕوودەدات کە شەپۆڵەکان ها باسی ڕۆناکی دەکا لادانی ڕۆناکی لەو کاتەدا ڕوودات کە شەپۆڵەکان ڕۆناکی بەر کونێک یان درزێک یان کونێک یان درزێک درزەکەش تەسک بی پانیەکەی لە 1 ملیمەتر یان کەمەک زیاتر بی یان بەر لێوارێکی چ دەکەون؟ بەر لێوارێکی تیژ. ئەوجە چی لێ دێ ڕۆناچەکە پەرش و بڵاو دەبتەوە پێی دەرێن لادانی ڕۆناچ. کە ڕۆناچەکە پەرش و بڵاو دەبتەوە کە ڕۆناچەکە پەرش و بڵاو دەبتەوە لەو سەرچاوەیەی ئێرە ئەگەر بێت و ئەو ڕۆناچە دیسان هات پەرش و بڵاو بووە بەر سڵایدی دووەم کەت مادەم سڵایدی دووەم دوو درزی تێدایە ئەوە دەبتە سەرچاوەی یەکەم ئەوەش دەبتە سەرچاوەی دووەم ئەوانەش ڕۆناچەکەی چ لێ دەکەن ئەوانەش ڕۆناچەکەی پەرش و بڵاو دەکەنەوە کەواتە ئەو ڕۆناچە لەگەر ئەو ڕۆناچەی ئەو سەرچاوەیە لەگەر ئەو سەرچاوەیە بەیەکدا دەچن ئێ هەمان لامدا و فراوانیان هەیە درێژ شەپۆلەکانیان یەکسانە ئێ مەرجی بەیەکدا چون دروست دەبی کەواتە ڕۆناکیەکە چی لێ دێ بەیەکدا دەچی کەواتە ئەوە چمان لۆ ڕوون دەکاتەوە کەواتە ئەوە ئەوەمان بۆ ڕوون دەکاتەوە کە شەپۆڵەکانی ڕووناکی توانای بەیەکداچوون و چیان هەیە لادانیان هەیە بەیەکداچوون لە کەرتی یەکەم واخین ئەوەش ئێستا کەرتی دووەم باسی لادانمان کرد کەواتە لادان کاتێک ڕوودەدا ئەگەر بێت و ڕۆناکی بەر درزێک یان بەر کونێک یان بەر لێوارێکی تیژ بکەوێت، ئەم درزە ڕووناکیەکەی چ لێ دەکات؟ ڕووناکیەکەی پەرش و بڵاو دەکاتەوە، بەو پەرش و بڵاوبوونەوەی ڕووناکیەی دەرێن لادان. باشە مامۆستا ئەدی ئەگەر ڕۆناکی بە پەرش و بڵاوی نەهات بە هێلی ڕاست هات چ ڕوودەدا؟ لادان ڕوونادا. ڕاستە و ڕاست هات لادان ڕوونادا. ها تەمەشا لۆ نموونە ئێرە. ئەها تەمەشا ئەو نمونەیەی ئێرەکە تەمەشا ئەو نمونەیەی ئێرەکە ڕۆناکی ئەستا ئەها تەمەشا کە لێرە ڕۆناچەکە پەرش و بڵاوە بەڵام لێرە ڕۆناچەکان بە شێوەی هێلی ڕاست هاتینە ئەها ئەو ڕۆناچیانەی بەر ئێرە دەکەوی دەدرێتەوە ئەو ڕۆناچی بەر ئێرە دەکەی دەدرێتەوە بەڵام ئەها تەمەشای ئەو دوو سەهمەی ئێرەکە ئەو دوو سەهمەی ئێرە ڕێک بەرامبەر ئەو دوو درزەیە ئەو دوو درزە ڕاستە و ڕاست تێپەڕ دەبی ئەها ئێرە دەبتە ناوچەی ڕۆناک ئەوانە هەمووی دەبنە تاریک کەواتە لادان ڕوونادا ئەگەر ڕووناکی بە هێلی ڕاست هات. ئاگادار بن قوتابیان ئەو تێبینیە زۆر زۆر مهمە. لادان ڕوونادات ئەگەر ڕووناکیەکە بە شێوەی هێلی ڕاست هات. لادانی تێدا ڕوونادا ها بە شێوەی هێلی ڕاستە و ڕاست دێ بە ناو درزەکەی دا دەڕوا دەکەوتە ئێرە. دەبی ڕووناکیەکە کوو بێ؟ لۆ ڕووناکیەکە لە سەرچاوەکەی ڕووناکیەکە لە سەرچاوەکەی دەبێ پەرشوبڵاوەیی بێ کاتێک بەر بەربەستەکەی دەکەوی و ئەگەر بێت و بەربەرزەکەش درزەکی دابی ئەو درزە وەکو سەرچاوەکەی لێ دێ ڕووناکیەکەی چ لێ دەکا پەرشوبڵاو دەکاتەوە. ئەها درزەکە وەکو سەرچاوەکەی ڕەفتار دەکا ئەگەر ڕووناچەکە بە پەرش و بڵاوەی لۆی بنێری بە پەرش و بڵاوەی دەنێری ئەگەر ڕووناچەکە بە هێلی ڕاست لۆی بێ هەر بە هێلی ڕاست لۆی دەنێری ها لێرە سەرچاوەکەت هەیە ڕووناچەکە بە شێوەی هێلی ڕاست هاتێ لێرەش هەر هێلی ڕاستە چونکە ئەم درزە ئەم کەلێنە ئەم بۆشاییە وەکو سەرچاوەکەی لێ دێ ڕووناچەکەی وەکو وی ڕەفتار دەکات درزەکە سەرچاوەکە بەپێی دەستوری هایگنس چونکە دەستوری هایگنس دەرێ هەر کاتێک ڕووناکی بەر درزێک بەر کەلێنێک بەر بۆشایەکدا بڕوا ئەم درزە ئەم کەلێنە وەکو سەرچاوەکە لێ دێ ها وەکو سەرچاوەکە لێ دێ ڕووناکیەکەی چ لێ دەکا پەرش و بڵاو دەکاتەوە ئەگەر لێرە بە پەرش و بڵاوەی لۆ بێ لێرەش پەرش و بڵاو دەکاتەوە ئەگەر بە هێلی ڕاست لۆ بێ هەر بە هێلی ڕاست دەیداتەوە ئاگات لێ بی لادان ڕوونادا ئاگاداری ئەو تێبینی من زۆر زۆر مهمە لادان ڕوونادا ئەگەر بێت و بە شێوەی هێلی ڕاست بێ ڕووناکیەکە ئاگادار بە باش. ئەوە ئەوانەمان زانی دینە ئێرە دینە ئێرە تەمەشاکەنێ کوڕی من دینە ئێرە ها تەمەشای. لادان ڕوونادا، لادان لێرە ڕوونادا لۆ چونکە ڕووناکیەکە بە شێوەی هێلی ڕاست هاتیە، ئەو دوو خەتە سۆرە دەبتە ناوچەی ڕووناک ئەوکەی دی دەبتە تاریک لادانی تێدا ڕوونادا. ئەها لێرکانەش لێرکانەش بە پرسیار لێمان داوا دەکا دەرێ چی ڕوودەدات کاتێک ڕووناکی تەنها بەس بە هێلی ڕاست ها ڕۆناکی کو بڕوا ها تەمەشا ئێرە کە کوڕم ڕۆناکی کو دەڕوا ڕۆناکیەکە بە هێلی ڕاست بی ها دەرێ چی ڕوودەدات کاتێک ڕۆناکی تەنها بە هێلی ڕاست لە تاقیکردنەوەی زوو درست بی بە هێلی ڕاست بی ها دەرێ چی لەم کاتە نەمان دەتوانی بەیەکداچوونی دروستکەر و لە ناوبەر لەسەر شاشەکە ببینین، بەڵکو لە جیاتی ئەوە دوو هێڵی باریکی ڕۆناک، دوو هێڵی باریکی ڕۆناک لەسەر شاشەکە و هەموو بەشەکانی تری شاشەکە چ دەردەچوو؟ تاریک دەردەچوو، لادانی تێدا ڕوونادا، لادانی تێدا ڕوونادا. تەمەشاکەنێ لێرە پرسیارێکمان لێ دەکا دەرێ بۆچی لادانی شەپۆڵەکانی ڕۆناکی کەمە؟ لۆ لادانی شەپۆڵی ڕۆناکی کەمە برێ لەبەر ئەوەی لامدای کورتە. لامدای کورتە. ئەها تەمەشای کە. لامدای ڕادیۆیی لامدای ڕادیۆیی گەورەترە لە لامدای دەنگ و گەورەتریشە لە لامدای ڕۆناکی. هەموو جارێ ئەو تێبینیەی بە تەڵەبان دەرین. ئەگەر ئەوە ئەها تەمەشای کە ئەگەر ئەوە light ی مۆبایلەکەت بی پێت کردیا باشە قوتابیەک لە دەری ئەو پۆلەی بی ئەگەر ئەوە light ی مۆبایلەکەمان بی قوتابیەکەم لە دەرێی ئەو پۆلەیە قوتابیەکە جێی لە دەنگمە بەڵام ئەو ڕۆناچەی نابینی قوتابیەکە جێی لە دەنگمە جێی لە دەنگم دەبی قوتابیەکە لە دەرێ کە قسەی دەکەم بەڵام ڕۆناچی ئەو light ەی نابینی لە دەرێ دەرێ مامۆستا لە ڕۆناچەکەم لێ دیار نییە کەواتە ئەوە چمان پێ دەرێ ئەوە ئەوەمان پێ دەرێ لامدای ڕۆناچی کورتە بەڵام ئی دەنگ زیاترە ئەدی ئی ڕادیۆی شەپۆڵە ڕادیۆییەکان شەپۆڵ ڕادیۆی زۆر زۆرە هەر زۆر زۆرە تەمەشای ئەو شەپۆڵە برێن مۆبایل و ئەوانە محەتەکە لە چێندەرە مۆبایلی لێرە بەکاردەینین ئەو محەتەڵە چەند لێمان دوورە شەپۆڵەکەی شەبەکەکەشمان هەر هەیە کاتە شەپۆلی ڕادیۆیی لە هەر هەمووان زیاترە ئەوجە شەپۆلە دەنگەکان دێ ئەوجە شەپۆڵە ڕووناکیەکان دێ شەپۆل ڕادیۆی لە هەور هەمووان زیاترە زۆر جار هاتیتەوە لە وزاری ئاگادار بە ئەوە زۆر زۆر مهمە شەپۆلی ڕادیۆیی لە هەمووان درێژترە لە شەپۆلی ڕادیۆیی گەورەترە لە شەپۆلی دەنگ وە گەورەتریشە لە شەپۆلی ڕۆناکی ئا ئەو پرسیارە ئێرە بۆچی لادانی شەپۆلە ڕۆناکیەکان کەمە بری لەبەر ئەوەی درێژی شەپۆڵەکەی کەمە ئەها ئەلێرەش لۆتم نووسیە درێژی شەپۆلی ڕادیۆیی گەورەترە لە درێژی شەپۆلی دەنگ وە گەورەتریشە لە درێژی شەپۆلی ڕۆناکی ئاگاداری ئەو تێبینیەی بە زۆر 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 مهمە تەمەشاکەنێک قوتابیان ئەگەر ئەوە بەربەستێک بی باشە درزەکی تێدابی ئەو بەربەستە ئەو بەربەستە درزەکی تێدابی و ئەگەر ئەوەش بەربەستەکی کەبی یعنی دوو بەربەستم هەبی تەمەشای کەمێ ئەگەر ئەو بەربەستەی ئێرە تەمەشاکەم لەگە ئەو بەربەستەی ئێرە ئەو بەربەستەی ئێرە پانیەکەی کەمترە بەڵام ئەو بەربەستەی ئێرە پانیەکەی زیاترە لێرە تێبینێکی زۆر زۆر مهم فێر دەبین دەرێ هەرچەندە پانی هەرچەندە پانی درز بچووکتر بێت لادان ئاشکراترە گۆشە شکانەوە زیاترە هەرچەند درز گچکەتر بی کەواتە لێرە ها لە شاشەکەی لەسەر شاشەکەی ها دەمانگوت بەرامبەر هەردووکیان پێی دەرێن بڕژۆڵەی ناوەند هەرچەند درز بچووکتر بی لادان ئاشکراترە هەرچەند درز فراوانتر بی لادان کەمترە. شتەکت بەوەی بەبیر دەینمەوە بەوەی شتەکت بەبیر دەینمەوە لە سەفی چار دەستوری بڕنۆلیمان هەیە ئەها بێرە لۆت دەبەستمەوە بێرە لۆت دەبەستمەوە لە سەفی چار دەستوری بڕنۆلیمان هەیە دەستوری بڕنۆلی دەرێ هەرچەندە ڕووبەر گچکەتر بی خێرایی زیاترە هەرچەندە ڕووبەر زیاتر بی خێرایی کەمترە تەمەشای نمونەکت لۆ دەینمەوە لەسەر ئێرە هیوادارم بەوی بتانین ئەوەی تێبگەین ئەگەر سۆندەکی ئاوێت لە دەست بی سۆندەکی ئاوێ بتەوێ حەوشەی پێ بشۆی ئەگەر سۆندەکە کورت بی نەگەیە دەرکەی حەوشەکەی چ دەکەی دەستت لەسەر سۆندەکەی دادەنێی ئەها کە دەستت لەسەر سۆندەکەی دادەنێ ڕووبەرەکەی گچکەتر دەکەی ئاوەکە چی لێ دێ خێرایەکەی زیاتر دەبی دەستت لەسەر لابە ڕووبەرەکەی گەورە دەکەیەوە ئاوەکە خێرایەکەی کمتر دەبی وەکو ئێرە بشوبهێنە برێ هەرچەند درز تەسکتر بی لادان زیاترە گۆشەشکانەوە زیاترە ئا ڕووبەرەکەت گچکەتر دەکرد خێرایەکە زۆر دەبوو لێرەش هەرچەند درز گچکەتر بی هەرچەند درز گچکەتر بی درزی گچکەتر بە گۆشەشکانەوە زیاترە هەرچەند درز زیاتر بی. ڕووبەرەکەت زیاتر دەکرد ئاوەکە کەمتر دەبوو. لێرەش هەرچەندە پانی درزەکە زیاتر بی شکانەوەت کەمترە. وەکو وەی بشوبهێنە. برێ دەستم لەسەر سۆندەکەی دانا. کە دەستم لەسەر سۆندەکەی دانا ڕووبەرەکەم گچکەتر کردەوە کەواتە خێرای زیاترە. برێ ئێکەت پانی گچکەتر بوو کەواتە شکانەوە زیاتر. ئاوهای بشوبهێنە. برێ هەرچەندە پانیش زیاتر بوو گۆشە شکانەوە کەمتر. ئاگاداری ئەو تێبینیەی بە زۆر زۆر مهیمە. باش. کەواتە لێرە چەند شتەکمان زانی لادان لادانی ڕۆناکی لادان کەنجێن ڕوودەدا دەرم لادان لەو کاتە ڕوودەدا دەرم لادان بریتە لە بڵاوبوونەوەی شەپۆڵەکانی ڕۆناکی لە چێندەر لە پشت بەربەستەکان بەربەستەکە چی تێدابی کونێک درزێک کونێک درزێک یان نوکەکی تیژی تێدابی باش ئەوە لادانمان زانی ئەو پەرش و بڵاوبوونەوەی ڕۆناکی پێی دەرێن لادانی ڕۆناکی. کاتێک ڕۆناکی بەر درزێک یان بە کەلێنێکدا دەڕوات، ئەم درزە وەکو سەرچاوەکە لێدەی ڕۆناکیەکە چ لێ دەکات؟ پەرش و بڵاو دەکاتەوە. لە پشت بەربەستەکەی ئەو پەرش و بڵاوبوونەوەی ڕۆناکی پێی دەرێن لادانی ڕۆناکی. باش ئەوە لادانمان زانی. وە ناشبی بە هێڵی ڕاست بی، چونکە ئەگەر بە هێڵی ڕاست بی لادانەکەی تێدا ڕوونادا. لۆ؟ چونکە ئەم درزە وەکو سەرچاوەکەی لێ دێ. ڕۆناکیەکەی کوو لۆ بێ ئاوای لێ دەکاتەوە. بە پەرش و بڵاوبوونەوەی لۆ بێ بە پەرش و بڵاوی لۆی دێ. بە هێلی ڕاست بی بە هێلی ڕاستی لۆی دەنێتەوە. لەسەر شاشەکەی ئەگەر بە پەرش و بڵاوەی بی ڕووناچەکە کە پەرش و بڵاو دەکاتەوە لە پشت بەربەستەکەی کە مادەم ڕووناچەکە پەرش و بڵاو بۆوە ئاراستەکەی گۆڕا لە ڕێڕەوە بنەڕەتەکەی خۆی ئەو پێی دەرێن لادان ها تەمەشای کە بەڵام ئەلێرە لە ڕێڕەوە بنەڕەتەکەی خۆی لا نادا لادانی ڕۆناچی ئەگەر لێتی پرسی لۆ لادانی ڕۆناچی ڕۆناکی لادانی کەمە برێ لەبەر ئەوەی لامدای کورتە بەپێی ئەو تێبینیەی ئێرە لادانی ڕۆناکی لۆ کەمە برێ لامدای کورتە باش پرسیارە چ کەما لێ دەکا دەرێ بۆچی sample ەکانی لادان لە sample ی بەیەکداچون دەچی لۆ sample ی لادان لە sample ی بەیەکداچون دەچی لۆ لادان وەکو بەیەکداچونە دەرێم لەبەر ئەوەی لادان وەکو بەیەکداچون کە شەپۆڵەکان کە شەپۆڵەکان لە پشت بەربەستەکەی بڵاو دەبنەوە بە هەمان شێوە ناوچەی تاریک و ڕۆناک دروست دەکەن ئەگەر گۆشە ڕەوگە سفر بی لە مابەینی هەردوو شەپۆڵەکەی ناوچەی دروستکەر ناوچەی ڕۆناک ئەگەر گۆشە ڕەوگەش 180 بی لە ناوبەر ناوچەی تاریکم لۆ دروست دەکا ئا دەرێ sample ەکانی لادان لە ئەنجامی بێکداچوونی دروستکەر لە دروستکەریش گوتمان ئەگەر گۆشە ڕەوگە سفر بێت یان ژمارەی تەواوی درێژی شەپۆڵ، یەک لامدا، دوو لامدا، سێ لامدا لە وانەکانی دی باسمان کرد. وە کەنجین لە ناوبەریش دەبی ئەگەر بێت و گۆشە ڕەوگە 180 بی یان ژمارەی تاکی نیوەی درێژی شەپۆڵ. کەواتە لۆ لە لادان وەکو بەیەکداچوونە دەرێ چونکە ئەویش ڕۆناکیەکەی پەرش و بڵاو دەکاتەوە ئەو پەرش و بڵاوبوونەوەی شەپۆڵەکان دیسان بەیەکدا دەچن ناوچەی دروستکەر و ناوچەی لەناوبەرمان لە بۆ پەیدا دەکا. تەمەشا ئێرەکەن قوتابیانی ئازیز ئەوە باسی چێ دەکا عفو تەمەشا ئێرەکەن قوتابیانی ئازیز باسی چێ دەکا باسی دەستوری هایگنس دەکا دەستوری هایگنس لە پێشتر لۆشتانم باس کرد دەستوری هایگنس دەرێ هەر کاتێک ڕۆناکی بەر درزێک بەر کەلێنێک بەر بۆشایی یەک دابڕوات ئەم درزە ئەم کەلێنە ئەم بۆشایە ئەم نوکە تیژە وەکو سەرچاوەکەی لێدێ ڕۆناچەکەی چ لێ دەکا ڕۆناچەکەی پەرش و بڵاو دەکاتەوە بەو پەرش و بڵاو بوونەوەی ڕۆناچێش دەرێن لادان و ڕوناکی ئەوە چەند جارەک لۆت دووبارە کەم و ئاگات لێ بی چونکە زۆر مهیمە مامۆستا ئەو قسانەی ئێرە چم پێ دەرێ ئەو قسانەی ئێرە پێم دەرێ هەرچەندە پانی درز بچووکتر بێت لادان ئاشکراترە وەکو سۆندەکەی بینە پشت چای خۆت هەرچەند پانی درز بچووکتر بێت لادان ئاشکراترە ها تەمەشا ئێرەکە ئەوە دیە ها تەمەشاکە ئەوە لێرە دیە ئەوە دیە ئەوە 0.8 دیە ئەوە 0.2 دیە هەرچەند پانی درز بچوکتر بێت لادان ئاشکراترە ها لێرەش پێمان دەرێ ها با ئەوەی هەندەک گەورە کەینەوە ها تەمەشاکە لێرەش پێمان دەرێ دەرێ لادان ئاشکراتر دەبێت هەرچەندە پانی درزەکان کەم بکات ها دەستمان لەسەر سۆندەکەی دادەنا ڕووبەری سۆندەکەی گچکە دەکەین خێرایی زیاتر دەبی ئەوەی ببەستەوە بێرە برێ خێرایی زیاد ئەوجە لێرە مەرێ خێرایی لە سۆندەکەی دەرێن خێرایی بەڵام لە ڕۆناکی مەرێ خێرایی برێ هەرچەند پانی گچکەتر بێت لادان ئاشکراترە ئاگادار بە ئەو وێنەیە ئەوەمان لە بۆ ڕوون دەکاتەوە تەمەشا ئێرەکەن قوتابیان دەستوری هایگنزیشمان باس کرد ئەها لێرکانەش بە تێبینیە بە گەورەی لۆتم نووسە دەرێ هەرچەندە پانی درز بچووکتر بێت لادان ئاشکراترە. کە لادان ئاشکراتر بوو کەواتە گۆشە زیاتر دەبی گۆشە زیاتر دەبی لادان ئاشکراترە گۆشە زیاتر دەبی. پرسیارەچ کەمان لێ دەکات دەرێ توندی بەرئەنجامی ڕۆناکی لادەر کە دەکەوێتە سەر شاشە لەسەر چ بەندە لەسەر گۆشەکەی بەندە ئاگادار بە لەسەر ئەو گۆشەی بەندە ئەها تەمەشاکی دەکەینێ پرسیارەکە دەرێ توندی ڕۆناکی لادەر. هەرچەندە دوورکەوینەوە لە بڕژۆڵەی ناوەند لە دەرسەکانی دی باسمان دەکرد توندی و ڕۆناکی کەمتر دەبی. ئەوە یەعنی چی؟ هەرچەندە دوورکەومەوە بڕژۆڵەی سێیەم توندی ڕۆناکی کەم دەبی، ئەدی بڕژۆڵە یەکەم توندی ڕۆناکی زۆرە. کەواتە ڕۆناکی یەکەم لەگەر ڕۆناکی سێیەم چیان جیاوازە؟ ثێتایان جیاوازە، شکانەوەکەیان جیاوازە. ڕۆناکی پلەی یەکەم توندی ڕۆناکی زۆرە، کەواتە گۆشە شکانەوەکەی کمترە. ئەدی ڕۆناکی سێیەم توندی ڕۆناکیەکەی کەمە، بەڵام گۆشە شکانەوەکەی زیاترە، بەندە لەسەر گۆشە لادانەکەی. ئەو پرسیارە چیە؟ ئەو پرسیارە باسی سیدی مان لۆ دەکات دەرێ سیدی لۆ ڕەنگاو ڕەنگە سیدی سیدی لۆ ڕەنگاو ڕەنگە کاتێک ڕۆناچێکی سپی دەکەوتە سەر ئەو ڕووە سیدیەی دەکەوتە سەر ئەو ڕووە سیدیەی ئەو ڕووە سیدیە ڕۆناچە سپیەکەی ناداتەوە لە دەرسەکانی دیش باسمان کرد ڕۆناکی سپی سەرچاوەیەکی تاک ڕەنگ نییە چەند درێژی شەپۆڵێکی جیاواز لە خۆی دەگری ڕۆناکی سپی درێژی سەرچاوەیەکی فرە ڕەنگە کاتێک بەر درزەک بەر کەلێنێکدا دەڕوا ڕەنگە سپیەکە دەکەوتە سەر بڕژۆڵەی ناوەند ڕۆناکی یەکەم بە پێی لامدایەکان تەوزع دەبی لێرەش لۆ ڕۆناکی لۆ پەپکەی سیدی کە ئەوها بە شێوەی ڕەنگاو ڕەنگ دەردەکەوی کاتێک ڕۆناچێکی سپی کاتێک ڕۆناچێکی سپی دەکەوتە سەر ئەو ڕووی ئەو پەپکەیەی ئەو ڕووە پەپکە ڕۆناک سپیەکەی ناداتەوە بەڵکو لەناو لە ناوە خۆی بەیەکداچوون ڕوودەدا کە بەیەکداچوون ڕوودا ئێ ناوچەی ڕۆناک و تاریک دروست دەبی لە ناوچە ڕۆناک و تاریکەکان ئێ ڕەنگەکە سپیە فرە ڕەنگە لامدایەکانی لەسەر دروست دەبی لە سۆر دەست پێ دەکا لە سەرو بنەوشەیی کۆتایی پێ دێ ئەم ڕۆناکێش لەسەر چی بەندە ها لێرە لۆت باس دەکا. ئەم ڕۆناکێشی لەسەر چ بەندە؟ لەسەر ئاراستەی تیشکی لێدەر، ئەو تیشکەی کە لێ دەدرێ، لەگەر شوێنی پەپکەکەی، شوێنی ئەو پەپکەی لەگەر لامدای درێژی شەپۆڵەکان، ها چەند درێژی شەپۆڵێکی جیاواز لە خۆی دەگری. دێینە سەر بابەتەکی زۆر زۆر مهیم، ئەویش چێیە؟ ئەویش درزەکی لادانە. باش. ئێستا باسی لادانمان کرد. لادان لادانی چێ؟ لادانی ڕۆناکی. دەمانگۆ لادانی ڕۆناکی چییە؟ دەرێین لادانی ڕۆناکی بریتییە لە بڵاوبوونەوەی شەپۆڵەکانی ڕۆناکی لە چێندەر لە پشت بەربەستەکان. باش بەربەستەکە کووبی ئەو بەربەستە درزێکی تێدابی یان کونێکی بچووکی تێدابی یان نوکێکی تیژ. ڕۆناکیەکە چی لێ دێ؟ پەرش و بڵاو دەبتەوە. بۆ پەرش و بڵاو بوونەوەی ڕۆناکی دەمانگۆ لادانی ڕۆناکی. لادانەکە زیاتر دەبوو ئەگەر پانی درزەکەی بچووکتر بی، لادانەکە کەمتر دەبی گەر پانی درزەکە فراوان بی. ئەوانەمان زانی. بە پێی دەستووری کێ؟ بە پێی دەستووری هایگنزە. دەستووری هایگنز دەرێ هەر کاتێک ڕووناکی بەر درزێک بەر کەلێنێک دابڕام درزە وەکو سەرچاوەکە لێدە ڕووناکیەکەی پەرش و بڵاو دەکاتەوە و لە لادانی ڕووناکی ئەوەش زۆر زۆر مهمە بزانە درێژی شەپۆڵی ڕادیۆیی گەورەترە لە درێژی شەپۆڵی دەنگ و درێژی شەپۆڵی دەنگیش گەورەترە لە درێژی شەپۆڵی ڕۆناکی. پرسیارەکیشی لێکردبووین وەکو مەعلوماتەک و بەبیرهینانەوەک، دەیگوت بۆچی لادانی ڕۆناکی کەمە؟ برێ لەبەر ئەوەی درێژی شەپۆڵەکەی کەمە. دێینە سەر چێ؟ دێینە سەر درزەکی لادان. تەمەشایکە، درزەکی لادان پێناسەکەی بزانە. درزەکی لادان پێناسەکەی بزانە. لە پارچە شووشەیەک پێک دێت، بەهۆی نوکێکی ئەڵماسی تیژ ژمارەیەکی زۆر لە درزی تەریبی هاوڕێکی لەسەر دروست دەکرێت. ژمارەیەکی زۆر، ژمارەیەکی زۆر، ئاگات لێبی، ئاگات لێبی لە پرسیارە بیرکارییەکانیش بە بیرت دەینمەوە. لە چێ؟ لە ژمارەیەکی لە پارچە شووشەیەک پێک دێت کە ژمارەیەکی زۆر درزی تەریبی هاوڕێک لەسەری دروست دەکرێت، ئەم درزانەش دووریەکانیان یەکسانە، یعنی کە بە کەیفی خۆت شوختی لەسەر دروست ناکەی، بە کەیفی خۆت ئەوها لە لەسەر پارچە شووشەکەی ئەدی کو دروست دەکەی؟ لە پارچە شووشەیەک پێک دێت وا دابنێ دەستم پارچە شووشەیەکە لە پارچە شووشەیەک پێک دێت ئەو هالە ئەها تەمەشای لە پارچە شووشەیەک پێک دێت بەهۆی ئەڵماس بەهۆی نوکێکی ئەڵماسی تیژ ئەوانەی جامچی بەکاری دەینن بەهۆی نوکێکی ئەڵماسی تیژ ژمارەیەکی زۆر درزی تەریبی هاوڕێک ئەوهالە نەک ئەوها بە کەیفی خۆت. ژمارەیەکی زۆر لە درزی تەریبی یەکتر و هاوڕێک و دووری یەکسان. بە کەیفی خۆت ژمارەی لە درزی لەسەر دروست ناکەی. ئەها تەمەشا دەستم کەن حەرەکەکانم دەکرد. بە کەیفی خۆم دروستم نەکرد. ئەویش کوم دروست کرد ئەها ئەوهالە. ئەوهالەی لەسەر دروست دەکەم. وە دەبی دووریەکانیشن یەکسان بی. کەمیش نا ژمارەیەکی زۆر. ئەوهالە. ژمارەیەکی زۆر درزی تەریب. و دووری یەکسانی لەسەر دروست بکرێت پێی دەرێن درزەکی لادان. درزەکی لادان سوودی چییە؟ بۆ پێوانەی درێژی شەپۆڵ ی تاک ڕەنگ ها بۆ پێوانە درێژی شەپۆڵی تاک ڕەنگ، بۆ شیتەڵکردنی ڕۆناکی، بۆ سەلماندنی لادانی ڕۆناکی وە لە شەبەک بینیش بەکاردێ. ئاگادار بە ئەو پرسیارەی ئێرە زۆر جار هاتیتەوە. درزەکی لادان لە چی بەکاردێ؟ درزەکی لادان لە چی بەکاردێ؟ لە شەبەنگ بین. ئاگات لێ بی. درزەکی لادان لە چێ بەکاردێ؟ لە شەبەک بین. ئەدی سوودی درزەکی لادان چییە؟ سوودی درزەکی لادان ئاگا لێ بی ئەو چار سوودەی بزانە لە بۆ شیتەڵکردنی ڕۆناکی، بۆ شیتەڵکردنی ڕۆناکی، شیتەڵکردنی ڕۆناکی چییە؟ یعنی پەرشوبڵاوی دەکات و ڕۆناکیەکان شیتەڵ دەکا. بۆ درێژی شەپۆڵی تاک ڕەنگ لامدا و لە بۆ لادانی ڕۆناکی و لە شەبەنگ بینیش بەکاردێ، ئێستا باسی شەبەنگ بینیش دەکەین. ئاگا لێبی درزەکی لادان دەیرێمەوە، درزەکی لادان لە پارچە شوشەیەک پێک دێت بەهۆی نوکێکی ئەڵماسی تیژ ژمارەیەکی زۆر درزی تەریبی هاوڕێکی لەسەر دروست دەکرێت، درزی تەریبی هاوڕێکی دووری یەکسانی لەسەر دروست دەکرێت، ئەوە پێناسەی درزەکی لادانە. وە چەند تێبینیەک لە درزەکی لادان بزانە. یەکەم، درزەکی لادان هەمیشە دروستکەرە. درزەکی لادان هەمیشە دروستکەرە. یعنی چی هەمیشە دروستکەرە؟ یعنی ناوچەکە ڕۆناکە. دوو، درزەکی لادان هەمیشە دروستکەرە، ناوچەکەی ڕۆناکە. ئێ ئەگەر ناوچە ڕۆناک بوو، گۆشە ڕەوگەی نێوان هەردوو شەپۆڵەکەی سفرە. چارەم، ئەگەر گۆشە ڕەوگە نێوان هەردوو شەپۆڵەکەی سفر بوو، ئەو یاسایەی لۆ بەکاردێ، d sine ی theta دەکاتە m lambda. کەواتە لە بۆ درزەکی لادان چ یاسایەکی بەکاربینە؟ d sine ی theta یەکسانە m lambda. Lambda درێژی شەپۆڵە، ئەها لێرەش پێت دەرێ بۆ پێوانەی درێژی شەپۆڵی تاک ڕەنگ، lambda درێژی شەپۆڵە، m پلەی بڕژۆڵەیە، بڕژۆڵەی ناوەند m صفر بڕژۆڵەی یەکەم، m یەک بڕژۆڵەی دووەم، m دوو، theta گۆشە شکانەوەیە، d دووری نێوان دوو درز یان نەگۆڕی درز. نەگۆڕی درز ئەگەر لە پرسیار نەیدا نەبوو کوو دەیدۆزمەوە؟ ئەها تەمەشای کە، نەگۆڕی درز ئەگەر لە پرسیار نەیدا کوو دەیدۆزمەوە؟ تەمەشای ئێرەکە. ئەها نەگۆڕی درز ئەگەر لە پرسیار نەیدا کوو دەیدۆزمەوە؟ دەرێم d، پێی دەرێن نەگۆڕی درز، دووری نێوان دوو درز بریتە لە ژمارەی درزەکان لە یەکەی درێژی، ژمارەی درز لە یەکەی درێژی. ئەها d دەکاتە d. ئەها تەمەشای ئێرەکەن کوڕی من، d با بە ڕەنگی ڕەش بنووسین. d یەکسانە یەک لەسەر ژمارەی درز. مامۆستا ئەگەر لە پرسیار d نەدابوو چ بکەین؟ هیچ خۆت تێک نادەی، دەرێی d دەکاتە یەک لەسەر ژمارەی درز. ژمارەی درز چییە؟ ها ئەوە ئێستا ئەوە یەک درزی تێدایە slide ی یەکەم. ئێستا ئەوهای لێکەم تەمەشای ئێستا ئەوە slide یەکەم یەک درزی تێدا بوو. ئەوهای لێکەم ئەوە یەک دوو سێ ئەوەیە یعنی درز. باشە بە چ دەپیورێ؟ بە تاڵ لەسەر مەتر یان هێڵ لەسەر مەتر یان درز لەسەر مەتر دەپیورێ. ئەگەر بە سانتیمی داوا کردبوو بیکە سانتیم ئەگەر بە مەتر بوو وەک خۆی بەجێ بێرە. تەمەشای جۆری پسیارەکەی کە. ئەگەر گۆتی ژمارەی درز لە یەکەی درێژی بە سانتیمم لۆ بدۆزەوە دەبی بیگۆڕی بیکەیە سانتیم. ئەگەر گۆتی بە مەترم لۆ بدۆزەوە بە مەتری دابوو هەر مەیگۆڕە وەکو خۆی. ئاگا لێبی. بە مایکڕۆی دابوو بیگۆڕە. یەعنی ئاگات لێبی. بەڵام بنەڕەتیەکەی تاڵ لەسە مەتر یان هێڵ لەسە مەتر یان درز لەسە مەترە. ئاگات لێبی. ژمارەی درز d یەکسانە یەک لەسەر ژمارەی درز. ئەها لێرەش لۆت دەنووسمەوە، لێرە لەگە نووسینەکان کەمەک وازح نییە. ژمارەی درز بە چ دەپیورێ؟ هێڵ لەسەر مەتر یان هێڵ عەفوەن یان درز لەسەر مەتر یان تاڵ لەسەر مەتر. مامۆستا ئەدی ئەگەر سانتیم و مایکرۆ ئەوانە بوو بیگۆڕە و تەمەشای زۆری پرسیارەکەی بکە. کەواتە ئەگەر d نەبوو لە پرسیار کو بیدۆزمەوە دەرێم ژمارەی درزە لە یەکەی درێژی. ئەها ژمارەی درز لە یەکەی درێژی، ژمارەی درز لە یەکەی درێژی، ژمارەی درز لە یەکەی درێژی. گۆشە لادان لەسەر چ بەندە؟ گۆشە لادان theta، theta لەسەر چ بەندە؟ بەندە لەسەر پلەی برژۆڵە m، درێژی شەپۆڵ lambda، دووری نێوانیان d. ئەها ئەو theta یە لەگەر چ بەندە؟ ئەها لێرکوانەش لۆتم نووسیە. لەکن پلەی برژۆڵە نووسرایە ڕاستەوانە، یعنی m ڕاستەوانە دەگۆڕێ لەگەڵ theta. وە لەکن درێژی شەپۆڵش نووسیتم ڕاستەوانە. ئەها بەڵام لە مابەینی theta و d گۆڕانەکە کووە؟ گۆڕانەکە پێچەوانەیە، ئەلێرە لۆت نووسرایە. باش ئەوە درزەکی لادانیشمان زانی. درزەکی لادان، درزەکی لادان لە پارچە. لە پارچە شوشەیەک بێت بەهۆی نوکێکی ئەڵماسی تیژ ژمارەیەکی زۆر درز یان شوختی لەسەر دەکرێت. ژمارەیەکی زۆر درز یان شوختی لەسەر دەکرێت. ئاگاداری چەند تێبینێکی بێ لە درزێکی لادان بری هەمیشە دروستکەرە گۆشە ڕەوگە سفڕە. هەمیشە دروستکەرە گۆشە ڕەوگە سفڕە لە ناوبەر نییە. گۆشە ڕەوگە سفڕە دروستکەرە ناوچەی ڕۆناکە D sine theta یەکسانە m lambda. ئاگات لێبی D sine theta یەکسانە m lambda. تەمەشای کەنێ دەرێ ئەگەر ژمارەی درز لەیەکەی درێژی کەم کات ئەوا دووری نێوان دوو درز زیاد دەکات. ها تەمەشای D تەمەشای ئێرەکە تەمەشای ئەو تێبینیەکە D یەکسانە یەک لەسەر ژمارەی درز. تەمەشای ئێرەکە نووسرا تێبینی ئەگەر ژمارەی درز ها ئەلێرە نووسرایە ئەگەر ژمارەی درز لە یەکەی درێژی کەم بکات ژمارەی درز لە یەکەی درێژی کەم بکات ها ژمارەی درز لە یەکەی درێژی کەمی کردیە. ئێ ژمارەی درز لەگەر D مادەم لە ژێر کەرتیە کەواتە پێچەوانەیە. ئێ گەر ژمارەی درز کەم بکات کەوا دووری نێوان دوو درزەکەی کەواتە دووری نێوان دوو درزەکەی چی لێ دێ؟ زیاد دەکا. دووری نێوان دوو درزەکەی زیاد دەکا. تەمەشای ئەو پرسیارە دووبارەمان لێ دەکاتەوە دەرێ ئایا هەر یەک لە ڕەنگی زەرد و ڕەنگی شین گۆشە لادانی کامیان زیاترە؟ بەپێی درێژی شەپۆڵەکان ئی زەرد زیاترە لە شینی. تازە باسمان کرد گوتمان درزەکی لادان لە بۆ پێوانی درێژی شەپۆل بۆ پێوانی درێژی شەپۆڵە بۆ سەلماندنی لادانە و لە شەبەنگبینیش بەکاردێ. شەبەنگبین چییە؟ ئەوە شەبەنگبینە. پێناسەکەی لەبەرکە. شەبەنگبین چییە؟ ئاگا لێبی. شەبەنگبین چییە؟ شەبەنگبین دەرێ شەبەنگبین دەزگایەکە بەکاردێ بۆ شیتەڵکردنی ڕۆناکی. کەواتە شەبەنگبین بۆ چ بەکاردێ؟ بۆ شیتەڵکردنی ڕۆناکی. ئەها تازە باسیشمان کرد گوتمان درزەکی لادان سوودی درزەکی لادان چ بوو؟ بۆ پێوانە درێژی شەپۆل بوو، بۆ شیتەڵکردنی ڕۆناکی بوو، بۆ لادانی ڕۆناکی بوو، بۆ شەبەنگبینیش بوو. کەواتە شەبەنگبین لۆ چ بەکاردێ؟ بۆ شیتەڵکردنی ڕۆناکی پێک دێ بەکاردێ. لە چ پێک دێ شەبەنگبین؟ ئاگادار بە زۆر جار هاتەوە. شەبەنگبین لە چ پێک دێ؟ لە هاوێنکۆ پێک دێ، لە درزەکی لادان پێک دێ، لەگە تەلیسکۆبی. لە هاوێنکۆ پێک دێ، ها ئەوەتە هاوێنکۆ. ئەها ئەوەتە هاوێنکۆ ئەوەتە هاوێنکۆ ئەوەش تەلیسکۆپ ئەوەش درزەکی لادان ها لەو سێ شتەی پێک دێ ئەوە هاوێنکۆ ئەوە درزەکی لادان ئەوەش تەلیسکۆپ ئەو سێیە پێی دەرێن شەبەنگ بین ئەها تەمەشای ئەوە هاوێنکۆیە چونکە دوو جۆرە هاوێنەمان هەیە هاوێنکۆمان هەیە هاوێن پەرتمان هەیە کەواتە ئەو تیشکانەی ئەو جۆری هاوێنەی کە لێرە بەکاردێ هاوێنکۆ و تیشکەکان کۆ دەکاتەوە هاوێن هاوێنکۆ بەکاردێ لەگەر درزەکی لادان لەگەر تەلیسکۆپ ئەوە بەو سێیەی دەرێن چێ بەو سێیەی دەرێن شەبەنگ بین ئەها لێرە ئەو پرسیارە چمان لۆ ڕوون دووبارە دەکاتەوە ئەومان لۆ دووبارە دەکاتەوە کەواتە لەمدای ڕادیۆیی ڕادیۆیی گەورەترە لە لەمدای دەنگ گەورەتریشە لە لەمدای ڕۆناکی ئەو پرسیارە ئەومان لۆ ڕوون دەکاتەوە بۆچی لادانی شەپۆڵە بێتەلەکان ڕادیۆییەکان لە لادانی ڕۆناکی زیاترە، دەرێم چونکە لامدای شەپۆڵی ڕادیۆیی گەورەترە لە لامدای شەپۆڵی ڕۆناکی، ئاگات لێبی ئەوە زۆر زۆر مهیمە. باش ئەوە شەبەنگ بینیشمان زانی، شەبەنگ بین لۆ چ بەکاردێ؟ پێناسەکەی دەرێم بەکاردێ لە بۆ شیتەڵکردنی ڕۆناکی. ئەدی شەبەنگ بین لە چ پێک دێ؟ لە سێ شتان پێک دێ، لە هاوێنکۆ و درزەکی لادان و تەلیسکۆپ پێک دێ. لە چ بوارەک بەکاردێ؟ لە چ بوارەک بەکاردێ؟ ئەها تەمەشای کەنێ لە چ بوارەک بەکاردێ؟ لە بواری گەردوونزانی بەکاردێ بۆ لێکۆڵینەوەی پێکهاتە کیمیایەکان و پلەی گەرمی ئەستێرەکان. ئاگات لێبی شەبەنگبین لە چ بەکاردێ؟ شەبەنگبین لە بواری گەردوونزانی لە پێکهاتەی کیمیایی و پلەی گەرمی ئەستێرە و هەورە گازەکان و گەلە ئەستێرە. سوودی شەبەنگبین چییە؟ تازە دووبارە باسمان کردەوە بەکاردێ بۆ شیتەڵکردنی ڕۆناکی کاتێک لە سەرچاوەیەکی تاک ڕەنگ دێ و هەروەها پێکهاتەی کیمیایی سەرچاوەکان و بۆ پێوانی درێژی شەپۆڵ لامدا. باش تەمەشا ئێرەکەن پرسیارەکی دووبارە ئی پێداچوونەوەی دەرێ بۆچی ڕۆناکی تێپەڕ بوو بە تاک درزێک sample ێک بەرهەم دێنێ کە لە هەمان sample ی بەیەکداچوون دروست دەبی پێک دێت. تازە پرسیارەکە لە پێشەوەش باسمان کرد بۆچی لادانی ڕۆناکی لە بەیەکداچوون دەچی چونکە ئەویش لە هەر وەکو بەیەکداچوون ڕۆناچەکەی پەرش و بڵاو دەکاتەوە ناوچەی ڕۆناک و ناوچەی تاریکم لۆ بۆ دروست دەکات. تەمەشا ئێرەکەن دەرێ چۆن فراوانی بڕژۆڵەی ناوەند چۆن فراوانی پانی ئەو پرسیارە زۆر مهمە ئاگاداربە ئەو پرسیارە زۆر زۆر مهمە ئاگاداربە ئەو پرسیارە ئاگاداری بە. پرسیاری دوازدەی پێداچوونەوەی مهمە دەرێ چۆن فراوانی پانی بڕژۆڵەی ناوەند لە sample ی لادانی تاکدرز دەگۆڕێت ئەگەر درێژی شەپۆڵ زیادکە ئەگەر درێژی شەپۆڵ چی لێبێ درێژی شەپۆڵ زیادکە نەمشا ئێرەکەن کوڕی من ئەگەر ئەوە درزی یەکەم بی ئێرە شاشەکە بی. بەرامبەر ئێرە پێمان دەگوت بڕژۆڵەی ناوەند. ها بڕژۆڵەی ناوەند بڕژۆڵەی ناوەند ئەگەر ڕەنجی سپی بەکارهات ڕەنجی سپی دەکەوتە سەر بڕژۆڵەی ناوەند وەبوو دوای دەبووە تاریک لە بۆ ڕۆناکی یەکەم دەبووە حەف ڕەنگەکە لە سۆر دەستی پێ دەکرد لە سەرو بنەوشەیی کۆتای پێدات باش یەک تێبینیت دەدەمێ لێرە برێ برێ لامدای درێژ یەکسانە بە لادانی زۆر و یەکسانیشە بە فراوانی زۆر. ئاگات لێبی زۆر زۆر مهیمە. لامدای درێژ با بە جوانی لۆت بنووسم یان بە مەعنایەکی دی لامدای درێژ ئەوهالە ڕاستەوانە لەگەر لادانی زۆر و ڕاستەوانەش لەگەر فراوانی زۆر. ئەوهالە هەمووی ڕاستەوانەنە لامدای درێژ لامدای درێژ ها سۆر ئەها با بەڕەنجی سۆر بنووسین سۆر لەسەر بڕژۆڵەی ڕۆناک ئەوە هەموو دەبووە ڕۆناک ئەگەر ئەوەش با لۆ نمونە برین زەرد بی ئەها ئەوە دەبتە زەرد ئەوە دەبتە سۆر ئەگەر تەمەشای زەردی کەم لەگەر لام لەگەر سۆری. زەرد و سۆر لە چ جیاوازن؟ لە درێژی شەپۆڵ. کامیان درێژی شەپۆڵی زیاترە؟ سۆرەکە. ها درێژی شەپۆڵی زۆر، ها لادانی زۆر. لادانی زۆر و فراوانی زۆر. بەڵام درێژی شەپۆڵی کەم زەردەکە، ها لادانی کەم، لادانی کەم و فراوانی کەم. ئەها تەمەشای سۆرەکەی کە لادانی زۆر لادانی زۆر فراوانی زۆر بەڵام درێژی شەپۆڵی کەم لادانی کەم فراوانی کەم. ئاگادار بە ئەو تێبینیە زۆر زۆر مهمە. کەواتە پانی بڕژۆڵەی ناوەند چی لێ دێ ئەگەر درێژی شەپۆڵ زیاد بکا؟ برێ ئەگەر درێژی شەپۆڵەکە زۆر بوو لادان زۆر دەبی فراوانیش زۆر دەبی. ئەگەر درێژی شەپۆڵیش کورت بوو لادان کەم دەبی فراوانیش کەم دەبی. کەواتە لێرە درێژی شەپۆڵەکە چی لێ هاتیە؟ زیادی کردە یان درێژی شەپۆڵەکە زۆر بووە. ئێ ئەگەر درێژی شەپۆڵەکە زۆر بی کەواتە لادان زۆر دەبی فراوانیش زۆر دەبی. ئاگا لێ بی ئەو تێبینیە زۆر زۆر مهمە. ئا پرسیارێکی کەش لۆمان دووبارە دەکاتەوە، بۆچی ڕەنجی سپی شیتەڵ دەبێت بۆ شەبەنگەکانی کاتێک بەناو درزێکدا دەڕوات؟ دەرێت چونکە ڕەنجی سپی چەند درێژی شەپۆڵێکی جیاواز لە خۆی دەگری، ڕەنجی سپی دەکەوتە سەر بڕژۆڵەی ناوەند، بڕژۆڵەی ڕۆناکەکانیش بەپێی درێژی شەپۆڵەکان ڕۆناکیەکان تەوزیع دەبی. ئاگادار بە قوتابیان تخوا ئەوە زۆر زۆر مهیمە ئەوە. ئەو پرسیارە زۆر زۆر مهیمە ئی 12 فراوانی چۆن دەگۆڕێ؟ برێ لامدای زۆر لامدای زۆر لادانی زۆر فراوانی زۆر ئەها لامدای زۆر ئەگەر ئەوە بڕژۆڵەی ناوەند بی ئەگەر ئەوە ڕۆناکیەکە بی ئەگەر بێت و سۆری وەگرم ئەوە دەبتە سۆر ها ئەوە ئێرە دەبتە فراوانیەکەی ئەگەر لۆ نمونە پرتەقالی وەگرم کمترە ها ئێرە دەبتە فراوانیەکەی کەواتە لامدای درێژ لامدای زۆر لادانی زۆر فراوانی زۆر لامدای کورت لامدای کەم لادانی کەم فراوانی کەم ئاگاداری ئەو پرسیارەی بە زۆر زۆر مهمە باش باش بینە عفوا بینە ئەوە پرسیاری سێزدەشمان زانی بینە پرسیارە حسابیەکانی درزەکی لادان درزەکی لادان لە پارچە شوشەیەک پێکدێت بەهۆی نوکێکی ئەلماسی تیژ ژمارەیەکی زۆر درز یان شوختی لەسەر دەکرێت هاوڕێک، تەریب، دووری یەکسان. درزەکی لادان هەمیشە دروستکەر بوو. ئێ مادەم هەمیشە دروستکەر بوو، مادەم هەمیشە دروستکەر بوو، کەواتە لە بۆ پرسیارە بیرکارییەکانی ناوچەی ڕۆناک بەکاردێنین. لە ناوچەی ڕۆناک پرس ئەوەکانی چییە؟ یاسایەکەی چییە؟ لە ناوچەی ڕۆناک یاسایەکەی چییە؟ ناوچەی ڕۆناک بی دەرێم D sine theta دەکاتە m lambda. Lambda درێژی شەپۆل بوو، m پلەی بڕژۆڵە بوو، m. بڕژۆڵەی ناوەند m سفر، بڕژۆڵەی یەکەم m یەک، بڕژۆڵەی دووەم m دوو الی آخره. Theta گۆشەشکانەوە بوو بەپێی بڕژۆڵەی ناوەند d دووری نێوان دوو درز یان نەگۆڕی درز. مامۆستا ئەدی ئەگە d نەبوو دەرێم d یەکسانە یەک لەسەر ژمارەی درز. کەواتە لە بۆ پرسیارە بیرکاریەکان ئەو دووەی لە پێشە خۆم دادەنێم لە بۆ درزەکی لادان ئەوز دەچمە ناو پرسیارەکان. یاڵا با بچین پرسیارەکان پێکەوە حەلی کەین. دەرێ گورزەیەکی لێزەر نمونەی حەفتی بە دەرێ گورزەیەکی لێزەری هیلیۆم نیۆن درێژی شەپۆڵەکەی 632 نانۆمەترە. ئێ. درێژی شەپۆڵ، لامدا، لامدا بە مەتر دەپیورێ، بەڵام ئەوە بە نانۆیە، دەرێم جاران دەتوان سالب نۆ. باش. بە ئەستوونی کەوتە سەر ڕووی کێ؟ ئەها. سەر ڕووی کێ؟ درزەکێکی لادان. لە ئیمتیحانێ دەرێم مادەم گۆتی درزەکێکی لادان یەکسەر ئەو یاسایە دەنووسم، فکر لە تاریک ناکەمەوە. دەرێم D sine ی theta دەکاتە m lambda. باش. فکر لە ناوچەی ئەوەی مەکەوە تاریک مەکەوە بەس فکر لە ناوچەی ڕۆناک بکەوە چونکە گوتی درزەکێکی لادان کە 150500 هێڵ لەسە مەتری تێدایە. هێڵ لەسە مەتر چێ بوو؟ هێڵ لەسە مەتر هێڵ لەسە مەتر چێ بوو؟ ژمارەی درز بوو. ئێ گۆشە لادانم لە بۆ بدۆزەوە theta لۆ هەر یەک لە ڕۆناکی پلەی یەک، ئەها لێرە لۆ تەئکید دەکاتەوە چ ناوچەک ڕۆناک پلەی یەک، کەواتە m یەکسان بی بە چەند؟ یەک، وە بۆ پلەی دووش m یەکسان بی بە دوو. کەواتە دەرێ چم لۆ بدۆزەوە؟ دەرێ theta م لۆ بدۆزەوە، جارێک m ەکە لە بۆ پلەی یەک بی، جارێک m ەکەش لە بۆ پلەی دوو بی. باش. داوای theta م لێ دەکا، کەواتە دەرێم sine ی theta دەکاتە m lambda لەسەر d. m lambda لەسەر d sine ی theta یەکسانە m لە بۆ ڕۆناکی پلە یەک جاری یەکەم لە بۆ ڕۆناکی پلە یەک m ەکە چەندە؟ یەکە دەنووسم یەک جاران lambda. Lambda چییە؟ Lambda درێژی شەپۆڵە. درێژی شەپۆڵەکەم هەیە بەڵێ 632.8 ئێ 632.8 نەچی ئەوها بەجێ بێری لۆ مامۆستا ئەوها بەجێ بێرم لەبەر ئەوەی دەرم درێژ شەپۆڵەکە بە نانۆیە بڕۆ بیگۆڕە ئێ نانۆ دەکاتە چەند؟ دەکاتە توان سالب نۆ ئەوە دەتوان سالب نۆ. ئێ مامۆستا خۆ D نەدایتە من نەگۆڕی درز دووری نێوان دوو درز. ئێ باشە تازە ئەدی نەماخین D یەکسانە یەک لەسەر ژمارەی درز یەک لەسەر ژمارەی درز یەک لەسەر ها ژمارەی درزەکەی دایتە من 150500 یعنی لەسەر لەسەر شوشەکەی ژمارەی هێڵ لە یەکەی درێژی چەندە؟ 150000 ژمارەی درزەکەی چەندە؟ 150500. هێڵ لەسەر مەترە، پێویستم بە گۆڕین نییە، کەواتە دەرێم یەک لەسەر یەک لەسەر 150 500، کەواتە لێرە دەرێم یەک لەسەر 150 500. ئەگەر نادەتانی یەکی دابەشی ئەو ژمارەیەکەی 150500 ئەو زەلە زەیدانەیەوە. بەس ئاگا لێبی قوتابیان، ئەوە sine ی theta یە، دەیکەیە theta کو دەیکەیە theta inverse ی لۆ وەردەگری ها تەمەشای یەک لەسەر 632.8 جاران دەتوان سال بن و یەک لەسەر ئەم وەک خۆم دانایتەوە لە جێی دیەکەی نووسم یەک لەسەر ژمارەی درست ئەو زە هەستایمە ئەوەندەم هەموو دابەش کردیە ئەو ژمارەیە دەرچووە. ئەمە sine theta مان نایە بەڵکو theta مان دەوێت، کەواتە theta دەکاتە sine inverse ی ئەو ژمارەیە، کەواتە گۆشەی لادانی بڕژۆڵەی ڕۆناکی یەکەم بەپێی ناوەندی ئەوەندەیە. پێنج point 46ە. ئەدی ئی ڕۆناکی دووەم؟ هەموو شتەکان دووبارەکەوە. D sine theta دەکاتە m lambda، sine theta دەکاتە m lambda لەسەر d sine theta دەبتە دوو. لۆ دەبتە دوو؟ چونکە ئەو جارەی ڕۆناکی چەندەم بەکاردێنین؟ ڕۆناکی پلە دوو. Lambda یەکە بە هەمان شێوە 632.8 جاران دەتوان سالب نۆ. مامۆستا D م نییە، ئێ D دەکاتە یەک لەسەر ژمارەی درست، یەک لەسەر 150500. دیسان inverse ی لۆ وەگرەوە ها. Theta دەکاتە sine inverse ی m lambda لەسەر d. Theta دەکاتە sine inverse ی m دوو lambda کە 600 ها یەک لەسەر 150500. ئەوەی هەموو دابەشی یەکدریکە inverse ی لۆ وەرگرە دەکاتە 10.98 ها. ئەوە چمان پێ دەرێ؟ بڕژۆڵەی دووەم گۆشەلادانی زیاترە لە بڕژۆڵەی یەکەم، فراوانیشی زیاترە ها 0.54 10.98 ها گۆشەشکانەوەکەی زیاترە. با بین پرسیارەشکە حەلکەین لەسەر چێ؟ لەسەر درزەکی لادان. تەمەشا ئێرەکەن، تەمەشا ئێرەکەن قوتابیانی ئازیز. درزەکێکی لادانم هەیە کە پێنج جاران دەتوانند سێ هێڵ لەسەر سانتیمە، کەواتە ژمارەی درزەکەم چەندە؟ ژمارەی درزەکەم ئەها تەمەشاکە کوڕم، تەمەشا ئێرەکە ژمارەی درز دەکاتە پێنج جاران دەتوان سێ هێڵ لەسەر ئەو جارەی ئاگا لێبی بەچیدایە؟ بە سانتیمیدایە. پرسیاری نمونەکەی مەتر بوو هیچ دەستکاریم نەکرد، بەڵام ئەو جارەی بەچیە؟ بە سانتیمە. ئۆ مامۆستا وەڵا ئەمە سانتیم کو بگۆڕین؟ هیچ خۆتم شۆش ناکەی ئێستا پێت دەرێم. بۆ لێکۆڵینەوە لە شەبەندی سۆدیۆم بەکار هات. دوورە گۆشەی نێوان هەریەک لە هێڵە زەردەکە. 588.95 نانۆمەتر بیت و 589.592 نانۆمەتر بیت لە هەر یەک لە پلەکانی سێ بڕژۆڵەی یەکەم. لە هەر یەک لە پلەکانی سێ بڕژۆڵەی یەکەم. دەزانن ئەو قسەیە مانای چییە؟ سێ بڕژۆڵەی یەکەم یعنی جارێک ئێمەکە یەکسان بی بە یەک، جارەکە ئێمەکە یەکسان بی بە دوو، جارەکە ئێمەکە یەکسان بی بە سێ. یعنی بڕژۆڵەی پلەی یەک، پلەی دوو، پلەی سێ. جارەک ئەو لامدای بەکاربینە و جارەکی دیش دیسانەکە ئێمەکە یەکسان بی بە یەک، ئێمەکە یەکسان بی بە دوو، ئێمەکە یەکسان بی بە سێ، ئەو جارەی ئەو لامدای بەکاربینە. یعنی شەش جاران دەبی ئەتوو ثێتای بدۆزیەوە. شەش جاران دەبی ئەتوو ثێتای بدۆزیەوە، چونکە دەرێ گۆشەم لۆ بدۆزەوە ثێتا. ثێتام لە بۆ بدۆزەوە. باش. جاری یەکەم بەکار دەینم ئەگەر بێت و ئێمەکە یەکسان بی بە یەک، جاری دووەم ئەگەر ئێمەکە یەکسان بی بە دوو، جاری سێم ئەگەر ئێمەکە یەکسان بی بە سێ، لە بۆ ئەو لامدای هەمان شتی دووبار دەکەمەوە، ئەو جار لە بۆ ئەو لامدای تەمەشاکەنەی دی دی ساینی ثێتا یەکسانە بە m لامدا. ساینی ثێتا دەکاتە m لامدا لەسەر d. ثێتا دەکاتە sine inverse ی m لامدا لەسەر d. تەمەشا ئێرەکەن، تەمەشا ئێرەکەن کوڕم، حەلەکەی ئەلێرە دەکەم. یەک حەلی بکە ئەوەکەی دی هەموو وەکو یەکدریە، بەس ئێمەکە دەگۆڕێ. تەمەشایکە. لەبەر ئەوەی درزەکی لادانە کەواتە ناوچەی ڕۆناکە. لێرە دیسانەکە پێشت دەرێتەوە بڕژۆڵەی ڕۆناک. d sine theta یەکسانە m لامدا، sine theta یەکسانە m لامدا لەسەر d. ثێتا دەکاتە ثێتا، ثێتا ساینەکەی بە ئەوبەری دەبتە inverse m لامدا لەسەر d. باشە sine inverse m جاری یەکەم چەندی دانێ؟ پلەی یەکەم یەک جاران. ئەدی لامدا مامۆستا؟ لامدایەکە ئەها ئەوەتە جاری یەکەم ئێرە بەکاربینە 588، ئەها 588.995 نەچی ئەوها بەرزەی بێری، چونکە بەچی دایە نانۆمەتر دەرێم جاران دەتوان سالب نۆش. مامۆستا دیم نییە. d دەکاتە چی؟ d دەکاتە یەک لەسەر ژمارەی درز. ئەها تەمەشاکەنێ، d دەکاتە یەک لەسەر ژمارەی درز. یەک لەسەر ژمارەی درزەکەی دایتە من پێنج جاران دەتوان سالب سێیە. مامۆستا ئەوە هێڵ لەسەر سانتیمە، پرسیارەکە مەتر بوو، ئەی کو بگۆڕم؟ هیچ خۆت مشۆش نەکەی، هەر مەترەکی بکەمە سانتیم جاران چەندی دەکەم؟ دابەش سەتی دەکەم، کەواتە دەبی جاران چەندی بکەم؟ دەتوان سالب دوو. کەواتە ئەلێرە برێ جاران دەتوان سالب دوو، دەتوان سێ ئێرە، عەفوەن ئێرە دەتوان سێ، ئەو دەتوان سێی ببەسەرەوە یەکی دابەشکە. ها دیەکەی چەند دەرچووە؟ دوو جاران دەتوان سالب شەش. کەواتە دەرێم دوو جاران دەتوان سالب شەش. ئەگەر نا ها ئەو سێی ببەسەرەوە دەبتە چی؟ یەک لەسەر پێنج جاران دەتوان، ئەوە دەتوان سێ بی بەمە سەرێ، دەتوان سالب سێ لە لێکدان توان سێ لێ دەکرێت، دەتوان توان کۆ دەکرێتەوە، دەتوان سالب سێ، دەتوان سالب دوو دەکات دەتوان سالب پێنج. یەک دابەش پێنج دەکاتە o point دوو جاران دەتوان سالب پێنج. ئێ ئەو زانستی هێماکاری لێ بکە، ئەو point دووەی لابە دەبتە دوو جاران دەتوان سالب شەش. ئا بە هەمان شێوەی ئێرە ئەو دوو جاران دەتوان سالب شەشەی دانێ ئێرە، ئەو ژمارانەی ئێرە دابەش کە inverse ی لۆ گرە ئەو ثێتایەکەی لە دۆزیەوە. ئەو لە بۆ جاری یەکەم هەمان شتی دووبارەکەوە، ئەو جارەی ئێمەکەی بکە دوو، هەمان شتی دووبارەکەوە، ئەو جارەی ئێمەکەی بکە سێ. ئەوە لە بۆ ئەو لامدایە. ئەو جارێ هەموو شتەکانی ئێ دووبارەکەوە لامدایەکە دەبتە 589.92. ئیشاڵە وانەکانی دی دابێ دەچینە سەر ڕاهێنان و پرسیارەکانی ئەوەی دەسەر درزەکی لادان مایە و کەرتی سێیەمیش باسی لەیزەر دەکا ئیشاڵە لەوانەی دابێ لۆتان تەواوی دەکەین تاوەکو وانەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.